لەگەڵتان و ڕاستەوخۆ لە پارێزگەی هەڵەبجەوە پەیام نێرمان چۆمان عوسمانمان لەگەڵدایە چۆمان سڵاو لێبێ و بەیانی باش بابزانین دوایین زانیارەکانی لە ئێوە چییە فەرموو بەڵە لارە ئەم کاتی تۆ بینەرانی کێنین و میوانەکەت باش دیارە لە پارێزگای هەڵەبجا لایەنە سیاسەکان و ئەنجومەنی ڕێکخراوەکان و دەستەی پاراستنی خاکی هەرێمی کوردستان لە چوارشەممەی ڕابردوو کۆبوونەوە و ئەویش ئەو کۆبوونەوەیە بریتی بوو لە کۆبوونەوەی جارێکتر لایەنە سیاسەکان لە پرسە سیاسەکان و لە پرسی پێویست بە پارێزگای هەڵەبجەوە دوێنێ لە بارگای سەرەکی مەکۆی بژووتنەوەی گۆڕان لە پارێزگای هەڵەبجا کۆبوونەوە لایەنە سیاسەکان و ئەنجومەنی ڕێکخراوەکان و هاوکات دەستەیەکیان لە ئەو دەستەیەکیان پێنگنا بوو کە پێشتر بۆ پاراستنی خاکی هەرێمی کوردستان ئەم دەستەیە وە لە هاوکات لەگەڵ ئەنجومەنی ڕێکخراوەکان و لایەنە سیاسەکان بڕیاریانداوە ئەمڕۆ کاژمێردە خۆپیشاندانێکی بەرفراوان بکەن لە بەردەم باخە کۆنەکەی پارێزگای هەڵەبجا ئەم خۆپیشاندانە بۆ ئامانجی خۆپیشاندانەکە ئەوەیە کە بۆ دژی ئەو لەشکرکێشانەیە کە تورکیا بۆ ناوخاکی هەرێمی کوردستان ئەو بنکە سەربازیانەیە کە لە ناوخاکی هەرێمی کوردستان دەوڵەت تورکیا هەیەتی و هاوکات بابڵین دژی ئەو کارە نادروستانەیە کە تورکیا بەرامبەر بە پەرلەمانتارانی هەدەبا لە چەند ڕۆژی ڕابردوودا کردوێتی من بۆ زانیاری زیاتر دەچمە لای ئەندامی دەستەی پاراستنی خاکی هەرێمی کوردستان بزانم ئامانجیان ئەمڕۆ لە خۆپیشاندانەکە چییە کاک جاد ئەمڕۆ پێم بڵێ کە دوێنێ لایەنە سیاسەکان کۆبوونەوە بڕیارتاندا ئەمڕۆ کاژمێردە ئەم خۆپیشاندانە بکەن و پێشتر لایەنە سیاسەکانیش لە چەند پرسێکدا کۆبوونەوە ئامانجی لایەنە سیاسەکان و ڕێکخراوەکان لە پایتەختی ئاشتیەوە چییە بەڵە دیارە ئێمە لەسەر دەست پێشخەری تەفگەری ئازادی دیموکراتی کوردستان لە ڕۆژی چوارشەممەی پێشووە کۆبوونەوەیەکمان لە بارگای تەفگەری ئازادی ڕێخست بە مەستی دانەکردن و داواکاری بۆ کردن دەرەوەی سوپای تورکیا کە دیارە معلومە لاتان چەندین سەربازگەی بە شێوازیەکی دوو لە بنەمای یاسایی یاسا نێودەوڵەتیەکان و لە هەرێمی کوردستانە بوونیانە هەیە بۆ ئێمە ئەو کۆبوونەوە لە ڕۆژی چوارشەممەی ئەگرێدا و بڕیارماندا لەسەر پێگەنانی دەستەیەک بەناوی دەستەی باڵای دەستەی بەرنگاربوونەوەی داگیرکاری خاکی هەرێمی کوردستان و دیار لە چەند ڕۆژی ڕابردووە بڕیارماندا لەسەر ئەنجامدانی گرتبوونەوەی کۆبوونی چالاکیەک بۆ داواکاریکردنە دەرەوەی ئەوە بەڵام وەک ئازانن کە لە چەند ڕۆژی ڕابردووە هەڵمەتێکی دەستگیرکردن و دەستگیرکردنی هاوسەرۆکانی هەدەپە و ئەندامانی پەرلەمانی کورد لە تورکیا ڕوویاوە بۆیە بەگرنگمان زانی ئەم دوو مژارە کۆ بکەینەوە و ئەڕویێسێکمانەوێ بۆ ئیدایەنەکردنی ئەم دووکارە بۆیە قرار درا لە دوێنێ کە لە بارگای بزوتنەوەی گۆڕان لە مەکۆی بزوتنەوەی گۆڕان لە هەڵەبجی شەهید قەراری ئەوەماننا کە ئەمڕۆ کاژمێردا گرتبوونەوەیەکی جەماوەری بەرفراوان لە هەڵەبجی شەهید ساز بین بۆ پرۆتستۆکردنی ئەم کارە کە دوورە لە هەموو پرەنسیب و بەها کارپێکراوەکان و نەریتە کارپێکراوەکانی کاری دیموکراسی و پەرلەمانی بۆیە قرارمان لەسەر ئەو مەسەلەیەداوە زۆربەی لایەنە سیاسیەکان تێدا بەشدار بوون و قەراروا قرار دراوە کە بەیاننامەیەکمان هەبێت کە لە بەیاننامەکەش ئاماژە بە کاراکردنەوەی پەرلەمان دراوە زۆر سپاس بۆ کاکجات دەندامی دەستەی پاراستنی خاکی هەرێمی کوردستان بەڵە لارەوە هەواڵ و زانارەکانی پارێزگای هەڵەبجا بوون کە بڕیارە کاژمێردا خۆپیشاندانێکی بەرفراوان لە پارێزگای هەڵەبجا بەڕێوە بچێت بەڵێ سپاس بۆ پەیام نێرمان چۆمان عوسمان کە ڕاستەوخۆ لە هەڵەبجەوە لەگەڵمان بووی سپاس بۆ زانیاری